تەلاری سەرۆکایەتی هەرێمی کوردستانە. ساتی گەیشتنی تیمی وزاری پارتی دیموکراتی کوردستانە. ئامانجی سەردانەکە کۆبوونەوەی لەگەڵ تیمی وزاری بزوتنەوەی گۆڕان کە لەلایەن مستەفا سەید قادر جێگەی سەرۆکی هەرێمی کوردستانەوە سەرۆکایەتی دەکرا. کۆبوونەوەکەی تیمی وزاری پارتی دیموکراتی کوردستان لەگەڵ تیمی وزاری بزوتنەوەی گۆڕاندا بۆ ڕوونکردنەوەی ئەو نیگەرانیانەیە کە لە ماوەی ڕابردوودا لە نێوان پارتی و یەکێتیدا دروست بووە. بزوتنەوەی گۆڕان جەختی لەسەر هەمان هەڵوێسی پێشووی خۆی کردەوە کە چەند ڕۆژێ لەمەوبەر لە سەردانەکەیاندا بە وفدی یەکێتی نیشیمانی کوردستانیان ڕاگەیاندووە. دانا عەبدولکەریم، وەزیری ئاوەدانکردنەوە و ئەندامی وفدی بزوتنەوەی گۆڕان ڕایگەیاند داوایان کردووە یەکێتی و پارتی بە گفتوگۆ چارەسەری کێشەکانی نێوانیان بکەن. ئێمە داوامان لە هەردوو لاوەیە کە هەرێمی کوردستان بپارێزین. وەکو باسم کرد، هێزەکانمان لە ڕووی سەربازی، لە ڕووی ئەمنی و سەرچاوەدارایەکانمان بە نیشتیمانی بکەین. ئەندامەکەی وەفدی بزوتنەوەی گۆڕان دەڵێ تا ئەو کاتەی هێزی چەکدار یەک نەخرێت، تا حکومەتێکی یەکگرتوو دروست نەبێت، قوارەی هەرێمی کوردستان مەترسی لەسەر ناڕەوێتەوە. ئێمە تاوەکو وڵاتێکی دامەزراومان نەبێ، تاوەکو یەک هێزی نیشتیمانیمان نەبێ، تاوەکو یەک سەرچاوی دارایی لە کۆکردنەوەی داهاتوو لە خەرجیمان نەبێ. بە تاکید ئەمانە هەمووی کاریگەری ئەوەی هەیە کە هەرێمی کوردستان هەموو کات لە هەڕەشەی ئەوەی لەسەر بێ کە قوارەکەی بکەوێتە بەردەم مەترسی، چونکە ئێمە هێزمان دابەشە، پارەمان دابەشە و ڕووی جوگرافیشەوە دابەشکراوین. لەبەرەوە مەترسیانە مەترسی جددین بەدڵێ. پارتی دیموکراتی کوردستان پەیامی جیاوازی هەیە لەبارەی کێشەکانی لەگەڵ یەکێتی و لەو بارەوە دەڵێت یەکێتی بەشدار نییە لە دەسەڵات و حکومت، بەڵکو و شەریک و هاوبەشە. یەکێتی هاوبەش نەبووە، شەریک بووە لە هەموو بڕیارەکانی هەرێمی کوردستان کە دەڵێن شەریکین دەبی بەرپرسیارەتی لە ئەستۆ بگرین. لەبارەی دۆسیی تیرۆرکردنی هاوکارجافیشەوە دەڵێت ئەو دۆسیە ڕێکاری یاسایی خۆی گرتووە. دەژڵێ ئێمە ئاگامان لەو سکاڵایە نییە کە دژی سەرۆکی یەکێتی و جێگری سەرۆکی حکومەت تۆمار کراوە. ئەو سکاڵایە تەبیعی بە هیچ زۆرەك من دڵنیایی دەدەمە هەموو خەڵک بە هیچ زۆرەك پارتی ئاگادار نییە. هەر کەسێک کە دەچێتە دادگا شکات دەکاتن ناوی ئەو کەسە لە ڕووی مستەلەحی یاساییەوە بەو شێوەیە دێت و ئێمە بەڕاستی ئەگەر ئاگادار بوانیە بێگومان نەمان دەهێشت. سەرۆکی وەفدەکەی پارتی ئاشکرای دەکات دوای کۆنگرە لەگەڵ یەکێتی کۆ دەبنەوە بۆ چارەسەری کێشەکانی نێوانیان. دوای کۆنگری چواردەی پارتی ئێمە لەگەر یەکێتی دابنیشینەوە و هەر دەبی داش بنیشینەوە گفتوگۆ بکەین بۆ چارەسەر. لەو بارەیەوە دکتۆر پشتیوان سادق هەوڵەکانی بزوتنەوەی گۆڕانی بۆ تێپەڕاندنیم قۆناغە لەلایەن هێزە سیاسیەکانەوە بەرز دەنرخێنێت و دەڵێت گۆڕان بەرپرسیارانە مامەڵە دەکات. دەوری بزوتنەوەی گۆڕانیش هەردەم دەورێکی حەسکردن بۆ بە بەرپرسیارەتی بۆ حکومڕانی هەرێمی کوردستان بۆ چارەسەرکردنی کێشەکان. دەست پێشخەری بزوتنەوەی گۆڕان بۆ هەردوو وەفدی یەکێتی و پارتی بەجیا و گەڕانەوەیان بۆ سەرمێزی گفتوگۆ یەکێک بوو لەو بژاردانەی کە هەر لە سەرەتاوە بزوتنەوەی گۆڕان جەختی لێ دەکاتەوە کە لەم قۆناغەدا پێویستە هێزە سیاسیەکان کار بکەن بۆ ئامادەکردنی وەرەقەیەکی نیشتیمانی بۆ چارەسەری کێشەکانی کورد لە بەغدا، نەک سەرقاڵبوون مە کێشە ناوخۆییەکانەوە. بڕیارنامەیەک نێ دراوی کێنێن. هەولێر.